ئاخ و داخ و دەرد لە دەست تەنیایی، پەشێوی بێ حەد، دەردی بێ دوایی، ئەم سەرسامییە، بێ ئارامییە، دڵ ناکامییە، کەی دێ کۆتایی؟ بۆ هەر کوێ چم پێی خراپترم، ناسرەوێ دڵەی پڕ لە ئاگرم، نە لە ناو گوڵزار، نە لای خزم و یار، نە لە دەشت و شار، ئۆقرە ناگرم. لە دەست شار هەڵدێم ئەچمە ناو گوڵزار، لەوێش هەڵناکەم دێمەوە ناو شار. وەک ئارام نەماو دڵ و پێ سووتاو، خانەی خەو ڕووخاو، لە دنیا بێزار. کە بە تێکەڵ بوون وەها بێزارم، بۆچ بە تەنهایی پەشێوەکارم؟ بۆ وەک ڕەنجەڕۆم وەڕس بووم لە خۆم، بۆ هەر کوێ ڕۆم دڵ بێ قەرارم. کە جۆگا تێکەڵی چەم بێ و چەمیش تێکەڵ بە دەریا بێ، شەماڵیش پڕ لە هەستی بێ، نییە شت تاک و تەنیا بێ. بە قانوونی خودا ئەشیا ئەبێ تێکەڵ بە یەکتر بن، ئیتر بۆچی من و تۆ تێکەڵی یەکتر ببین نابێ؟ کە کێو و کەژ بکەن ماچی هەموو ئاسمانی بەرز و شین، شەپۆلیش هەر وەکوو دڵدار لە مل یەک دەستی ئاڵا بێ. ئەبەد نابێ کە خوشکی گوڵ برای دەرکات و لێی دوور بێ، کە تیشکی ڕۆژ زەمینی هەر وەکوو دولبەر لە کۆشا بێ. ئەوا مانگیش ئەکا ماچی بەحر گەر تۆش نەکەی ماچم هەمووی بێ کەڵکە ئەم ماچانە بێ تۆ فایدەی نابێ. ئەی دیدە پەری بەو دەمە بەو کوڵمە گوڵینە بۆ کەس نییە تا سەر ئەوەرێ ئەم گوڵی ژینە. تا سەر نییە ئەم نازە وەها دووری مەبینە ئەو چاوە گەلاوێژە خەڵاتی کەبرینە. ئەو زوڵفە کە ئێستاکە دووتوێی عەنبەری چینە، ڕۆژێکی کە دێ، تێکەڵی توێی خاکی زەمینە. ئەو گەردنە بێگەردە کە وەک تەختی بلوورە، ئەو لێوە کە وەک خونچە تەڕ و ناسک و سوورە، ئێستاکە بە بێڕەحمی سزای جەور و فتوورە. لای وایە کە ژین فانی نییە و رێگەی دوورە. نایزانێ کە هەر پەنجەیە لەم خاکی زەمینە، کوڵمی 10,000 لەیل و دەمی سەد مەم و زینە. ئەمڕۆ دڵی بێچارە ئەبەی ئەیخەیە ناو داو، نایزانی سبەینێ ئەکەوی سەر کز و داماو. ئەو جوانیە ڕوات و لە چاو گومە بێ وەک ئاو ئەو ڕۆژە بێ دایمە هەر بێنیە بەر چاو تا ڕەحمێ بکەی ئێستاکە بەم زام و برینە سەرکز نەبی لەو جێگە بێ سامانی زەمینە. ئەم چەند قسەیەم وتووە بە تۆ ئێستە بە چاکی گەرچی ئەشیزانم دڵی بەردت نییە باکی مەڕوانەرە ئەمڕۆ کە بە ڕوومەت گوڵی تاکی بڕوانە سبەینێ کە لە ناو دامەنی خاکی سەد لەیلی وەکوو تۆ بووە لەم ڕۆشنی ژینە ئێستاکە لە ناو جەرگەی تاریکی زەمینە. تاقانە خونچەکەی باخی ژیانم زیندوو کەرەوەی ئاواتی بێ گیانم. ڕۆشن کەری. ڕێگەی ژین و مانم با لە دەستی ژینی پەستی شار و دێ ڕاکەین و ڕووبکەینە چۆڵ و هەردێ تەنیا وەک ئاسکۆڵەی کۆسار ڕووبکەینە قەد شاخ و ناو گوڵزار. لە قەدپاڵی شاخی هەزاربەهەزار لە سای سێبەری درەختی ناو گوڵزار کونجێ بکەین بە هێلانە و هاوار دەست لە گەردن تاکو مردن شۆخ و شاد خەمی دنیا بە ماچ بدەین بە باد گۆنات هەڵمژم پڕ بە دەم سوور هەڵگەڕێ. هێندە ماچی کەم. بناغە و چینی دیواری تەلاری بەرزی دڵداری بەسەر لانەی دڵا ڕووخا تەپ و تۆزی خەمی هێنا بە دووی باڵداری ئاواتی فریوی بێ سەر و شوێنە. دەسای پایزی ماتەم ئەوەندەم تاسە پێ ماوە هەموو ئەو یادگارەی لەو ژیانی عەشقە جێ ماوە بە جارێ وەک گەڵا سروەی خەزانت گشتی ڕاماڵێ بە وردی هەر گەڵایەکی ببا بۆ قوژبن و چاڵێ. دەبا باڕەش لە دواییدا لە بیابانی لماویدا تەپ و تۆزێکی وا بێنێ هەوا یەکجاری بخرۆشێ سەری ئەو قوژبن و چاڵە وەکوو گۆڕیچە داپۆشێ. لە پاشانا بە بای وەشتا لە سەردا هەوری ڕەش بێنێ بە گۆڕی یادگارا با بە خوڕتاوێ ببارێنێ. دەبا بمرێ بە یەکجاری لە گۆڕی تەنگ و تەنیادا نیشانە و ناوی هەڵگیرێ لە ناو بازاڕی دنیادا. بەڵێ با گەردەلوولێ بێ ئەوی بۆنێکی تۆی لێ بێ وەکوو ئەو پووشە ڕاپێچی بکا بۆ گۆڕی تەنیایی بە گوێیا با بچرپێنێ نقامی عومری کۆتایی. پەپوو هاوڕازی وێرانە و نیشانەی مەرگی ڕووناکی بە دەنگی شوومی با شیوەن بکا بۆ گیانی ناپاکی. لەسەر ئەو دەنگ و ئاوازە دەبا شەیتانی ڕاڕایی سەمای پڕ تەوسی بێ شەرمی بکا بۆ عەشقی کۆتایی. دەبا دەستی ستەمکاری ژیانی پڕ لە زۆرداری لە یادا بیسڕێ شێوەت لە یادی ژین و گەردوونا بە بێ ڕەحمانە غەرقی کا لە بەحری قووڵی ونبوونا. ونی کا با لەبەر چاوم نیگاری چاوی فێڵاویت گوڵی بێ بۆنی جوانیت و بزەی سەر لێوی ژەهراویت بە تاپۆی یادگاری تێک شکاوی بێ سەر و پێوە بە دڵداری عومری کورت و شەوانی جوانەمەرگێوە. بە سەرسامی لەسەر لووتکەی بڵندی گەنجی وەستاوم، شریتی عومری ڕابردووم وەکوو خەو دێتە بەر چاوم. شریتی چی؟ سەراپا سەرگوزەشتەی نائومێدیمە، فلیمی پڕ لە ناسۆری هەرەسهێنانی لاویمە. تروسکەی تیا بەدی ناکەم، سەرنجم چەندە لێداوە، لە تاپۆی نامرادیم و تەمی ناسۆری بەولاوە. ئەوی ئەوسا کە ڕووناکی ئەدا بەم ژینە شێواوە، دڵێکی پڕ لە ئاهەنگ بوو. کە ئێستا پاکی ڕووخاوە. بەڵێ ئەوسا دڵێکم بوو کە سەرچاوەی ژیانم بوو، دڵێ مەڵبەندی ئاوات و تەوژم و تینی گیانم بوو. دڵێ گوڵزاری دڵداری و بەهەشتی خۆشەویستی بوو، وەکوو بتخانە مەیدانی. بتی جوانی پەرستی بوو. لەگەڵ هاوار و گریانی هەژارانا لە شینا بوو، لەگەڵ ناڵەی کەساسانا لە خورپە و ڕاچەنینا بوو. لە ژێر سایەی ئەوینێکا هەموو سیحرێکی پۆشیبوو، لە کونجێکی خەراباتا خەریکی بادەنۆشی بوو. دڵێ بوو دار و دیواری هەموو مەستی نیگارێ بوو، هەموو سووچێکی دەستکردی بەڵێنی تاقەیارێ بوو. دڵێ خونچەی تەمای وا بوو لە خۆشی ئەو دەمی وا کا، کە تیشکی ئەو لە لێوی دا گوڵاوپرژێنی دنیا کا. دڵێ ئامادە بوو تاری هەزار ئاوازی لێ هەستێ، بە مەرجێ گوڵ بە دەم جارێ بە مەستی لێی بدا دەستێ. تەلاری دڵ کە دیواری وەها مەستی ئەوینی بوو، لە باوەش گرتنی باڵای هەموو ئاواتی ژینی بوو. گوڵ و گوڵزاری دڵ وابوو خەیاڵی ڕۆژ و ی شەویان، کەوا پرشنگی دوو چاوت بڕێژێ چاوی بێ خەویان. وەنەوشە و نێرگز و شەوبۆ هەموو سەرخۆشی تاسەی بوون، لە تەک سروەی بەیانی دا تەماداری هەناسەی بوون، هەناسەی ئەو کە بێ ڕایان ژەنێت و ماچی کا ڕوویان، کە دای بێنێ لە جێی سروەی بەیانی زوڵف و گێسوویان. هەموو پێکێکی مەینۆشی بە یادی ئەو کە پڕ مەی بوو لە مەیخانەی دڵا کلیلی بزەی ئەو جووتە لێوەی بوو. هەموو پاڕانەوەی وا بوو بە شێوان و سبەینانێ کە ڕۆژێ لێوی پڕ تاسەی لە سەر دوو لێوی ئەو دانێ. کەچی ئەو کۆشکی چەند ساڵەی دڵم بنچینەکەی دانا، بە تەنیا گەردەلوولێکی نەهاتی چوو بە ئاسمانا. هەموو ئەو نیاز و ئاواتەی لە ناو ناخی دەروونا بوو، لە داخی بێ بەڵێنی ئەو بە جارێ تەفروتوونا بوو. بەڵێ کاتێ بە خۆم زانی بەهاری پڕەوین ڕۆیی، خەو و ئاواتی چەند ساڵە و بەڵێنی پێگەیین ڕۆیی. گەلێکم پشکنی دنیا لە دووی ئەو جووتە لێوەیە و هەزار ئەفسووس. نە ئەو ڕۆژەم بەدی کرد و نە شێوەی ئەو، نە پرشنگی لە خونچەی دا، نە پەنجەی دا لە تاری دڵ، نە بەژنی شۆخ و شەنگی بوو بە میوانی تەلاری دڵ، نە چاوانی گوڵی ڕشت و نە کلچێوکێکی پیا هێنا، نە پرچی نێرگسی مەست و وەنەوشەی شینی داهێنا. نە پێکی نایە سەر لێو و نە بیستم ڕازی شیرینی، نە ماڵاوایی لێ کردم، نە ئیتر شێوەیم بینی. بەڵێ ئەو خونچەی چەند هەنگ پەشۆکا بوون لە ژێر پێیدا، خەوی ڕۆژ و شەوی وا بوو گزنگی چاوی تۆ لێیدا. کە چاوی تۆی نەدی شێوە لە داخا کوڵمی خوا کردی گەڵاکانی وەکو عومری منی بێچارە با بردی. تەلی دڵ چەندە سەیری کرد کە پەنجەی تۆی نەدی چاوی دەروونی بوو بە گۆڕیچەی هەموو ئاوازی تاساوی تەلاری دڵ کە ڕۆشن بوو بەوەی تۆ بی بە میوانی، هەوار و چۆڵ و هۆڵی بوو بە گۆڕی گردی سەیوانی. گوڵی باخی دڵم چاوی بە دووی تۆ داوەن گێڕا، هەتاکوو چاوەکەی خۆشی لە دەوری چاوی تۆ گێڕا. وەنەوشە و دەستە خوشکانی لە بێ مەیلی هەناسەی تۆ، هەناسەی دەرنەچوو دەمیان و تاساشن لە تاسەی تۆ. وەیا ئەو پێکە ڕەنگینەی کە هەر نەیبیست لە تۆ دەنگێ. لە داخا بادەکەی ڕشت و سەری خۆی دایە بەر سەنگێ. لە پاشا گەرد و تۆزقاڵی کە وەک کەرتی دڵی من بوو، یەکی ڕووی کردە سووچێک و لە تاریکی شەوا ون بوو. بەڵێ ئێستا ئەوی جێ ماوە بۆ من یادگارێکە بەسەرهاتی دڵی ورد و بەسەرچوونی بەهارێکە. دوێنێ لە تەک نەمانی سوورایی خۆرنشینە کە شەو هێواشێ باڵی کێشا بە سەر زەمینە. تۆماری شانزە ساڵی ژیانی خۆشەویستیم، ئاواتی پڕ لە تاسەی دەروون و گیانی برسیم. بە جارێ نایە چاڵی ژیانی پڕ سزاوە کە شەوقی چەندە گەنجی هەژاری تیا ڕزاوە. لەتەک هەموو عەزاب و ژیانی بێ هیوادا ئەم ڕەنجی ساڵەهایەم کە گشتی چوو بە بادا. لەتەک ئەمانەشا من هەرچەندە تێگەیشتووم کە دووی خەیاڵی دووری پەری نیگارێ کەوتووم. لە کانی قووڵی دڵما کە بۆتە گۆڕیاوات ڕژاوە نەقشی باڵای بڵندی ئاڵوواڵات. پێنج خشتەکی لەسەر غەزەلێکی شێخ نووری. قەت نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو، خۆت نەخەیتە بەر شەپۆلی ئەشکی بێ پایانی شەو. ئەی کچی خواوەندی جوانی و ئەی چرای دیوانی شەو، خۆت بپارێزە لە ئاهی دڵ بریندارانی شەو. نەک خوا ناکەردە گیرابێ دوعای ناڵانی شەو. وێڵم و تاریکە دەورم فەرشی ڕێگەم مەینەتە بێکەسم تەنیا ئەناڵم مەرگی خۆمم عەزرەتە. سازی ئاهەنگی شەوانم سۆزی جەرگی لەت لەتە یاوەر و یاری ئەنیسم ئاهوەشکی حەسرەتە ئافەرینەی بارەکەڵڵا دیدەیی گریانی شەو. وا نەزانی دەستی خەم یادت لە دڵدا دەرەکا ئەشکی خوێنینم دەلیلە بۆ کەسێ باوەڕ نەکا گیانەکەم بەو تیشکی چاوەی شەڕ لەگەڵ ئەختەرەکا دڵە بێتە قەترێ خوێن و لە دیدەم سەرەکا هەر کە ڕابوورێ بە دڵما. سوحبەتی جارانی شەو. هاودەمێ فەرمووی لەبەر چی کردەوەت گریان هەر تافی لاوێتیتە لاوی قەڵبەزەی سەیرانە هەر من وتم سەیران و خۆشی پێشکەشی شادانە هەر ئەشکی حەسرەت لازمی جەمعی سیابەختانە هەر شەونمی سوبحە دەلیلی قەترێ گریانی شەو. هەوڵی زۆرم دا لە داوی زوڵفی ئەو بێ مروەتە دەرچم و دوایی بهێنم بەم عەزاب و مەینەتە. پێی وتم بێ سوودە هەوڵت تاکو ماوی جێگەتە. نوری لەم پێچ و خەمی زوڵفە نەجاتت زەحمەتە لای سەخی تەبعان مەحاڵە ڕوخسەتی میوانی شەو. فاتمە دووچاوی مەستت پڕ تەلسمی جوانیە، پڕ شەرابی خۆشەویستی و عارەقی یەزدانیە. بەژن و باڵاکەت نموونەی هەیکەلی یۆنانیە. لار و لەنجەت مۆسیقایە، بەستەیە، گۆرانیە. بووکی ڕازاوەی خەیاڵم، گیانەکەم ست فاتمە. تاقە پرشنگێکی چاوت ئەو پەڕی ئاواتمە. گەرچی دڵداری لە خاکی ئێمەدا ئەفسانەیە، هەر بە تەنیا بۆ کوڕی خاوەن تەلار و عانەیە. گیانەکەم، ئەمما دڵی من لەو دڵە شێتانەیە، بێ ئەوەی هیچ شک بەرێ، کوژراوی ئەو چاوانەیە. هەر بە تەنیا خۆشەویستی شگەبم ست فاتمە سەروەتم ناوێ بزەی تۆ ئەو پەڕی ئاواتمە. خۆشەویستی وا کە نامەی خوایە بۆ پێغەمبەران بەرز و ناسک وەک هەناسەی پڕ گوڵاوی دولبەران نەک وەکو حەزکردنی دینار و گەوهەر پەروەران ئەو کەسانەی بۆ قڕانێ چەندە دڵیان هەڵوەران خەڵقی تر پارە پەرستی با بکەن ست فاتمە من بە تەنیا تۆ پەرستی ئەو پەڕی ئاواتمە. زۆر کەڕەت هانم ئەدا داخی دەروونی پڕ گڕم بۆتی هەڵڕێژم سکاڵای ناسکی گەرم و گوڕم داخەکەم کاتێ کە دێمە بەردەمت واقی وڕم وا مەشێوێنێ بە جۆرێ نایەڵێ هیچ دەربڕم بووکی ڕازاوەی خەیاڵم گیانەکەم ست فاتمە گوێیە بۆ ئەم ڕازە شلکەی ئەو پەڕی ئاواتمە. ئەم دڵەی وەک بت پەرستێ ڕووەکاتە چاوەکەت نوێژەکا بۆ تیشکی چاو و زوڵفە تێگاڵاوەکەت گەرچی ئەیشێلی بە زەبری قۆندەرە و پێڵاوەکەت قەت بە دڵ ڕەق باست ناکەم نایزڕێنم ناوەکەت. چونکە ئیزانم تەلاری یارە خوا پێداوەکەت مەستی کردووی بۆیە نابینێ لە ئاستم چاوەکەت. باخەوان بۆ ئەو مەبەستە گوڵە لاوێنێتەوە بۆ ئەوەی گەورەی بکا و بۆ پارە بیگۆڕێتەوە. بیفرۆشێ بەو کەسەی خەڵقی ئەڕووتێنێتەوە، بۆ ئەوەی مێزی شەرابی پێ بڕازێنێتەوە. کچ لە لای ئێمە گوڵێکە، بۆیە پەروەردەی ئەکەن تا بڕازێنێتەوە مێزی شەرابی دەوڵەمەن. ڕەنگە لات وابێ کە گوایە یارەکەت مارە دەکا یا بە کەیبانووی تەلاری بەرزی ئەم شارە دەکا ئەم خەیاڵەت خاوە تووشی داوی ئەو مارە دەکا چونکە وەک گورگێکە مەیلی ئەو لەش و لارە دەکا ئەو بە تەنیا بۆ گوڵی سەر مێزی بادەی تۆیەوێ هەر کە جارێ بۆنی کردی جا گوڵێکی نوێیەوێ. ئەو گوڵی بۆ مێزی بادە و پۆکەر و یارییەوێ، واتە تۆی بۆ تێپەڕینی کاتی بێزارییەوێ. من گوڵم بۆ تۆوی باخی ژین و دڵدارییەوێ، یانی من تۆم بۆ ئەوینی عومری یەکجاریەوێ. تۆمەوێ وە گوڵ لە باخی ماڵی مندا هەڵبدەی، نەک گوڵی سەر مێزی ئمڕۆ بیت و پێخوستی سبەی. من ئەوینم هینی عومرە و هی خەوی شەوگار نییە، وەک خەوی خاوەن تەلار و خاوەنی دینار نییە. هەر بووە و هەرگیز ئەمێنێ هینی جاروبار نییە. ئاوی لێڵی کوێرە شیوێ چەشنی هی ڕووبار نییە. جا ئیتر من وا قسەی خۆم پێ گەیانی بێ درۆ، حەزەکەی هەر وەک پەپوولە ڕوو لە ئاگر کە و بڕۆ. هەموو ڕۆژێ لەبەر سەیری بتی ئەو بەژن و باڵایە لەسەر ڕێ داوەستم من هەتاکوو ئاوی پێم دایە. بە دوو چاوێ کە شەوقی چاوەڕوانیی تروکێنێ، بە دوو چاوێ کە سڕی قووڵی لاوێتی ئەدرکێنێ، سەرنجی ڕێ دەم، ڕێگا هەموو شێوەی ئەوی تیایە، وەکوو دنیا لە ناو جوانی ئەوا توابێتەوە وایە. شنەی با باسی جوانییە و بە گوێی مندا چرپێنێ، هەموو دەرکەوتنی شۆخێ دڵی من داخورپێنێ. بەڵام خورپەی تەواوی دڵ لەگەڵ هەنگاوی ئەودایە کە سەرتاپا لە ئاوازی بەهەشتی خواوە پەیدایە. بەڵێ کاتێ کە ئەو دەرکەوت ئیتر من بێ سەر و شوێنم، بە تیشکی خۆری جوانییە و بە جارێ قوڵپە داخوێنم. وەکوو چۆن نەونەمامێ گەردەلوولەی باتوەی هێنێ، لەشم مچڕکی دڵداری وەها ناخییە بزوێنێ. ئەگەرچی وەک خەیاڵی من عەبا دەوری لەشی داوە، لە ئەندام و لەش و لاری بڵند و ڕێکی ئاڵاوە، بەڵام کاتێ کە با چمکی عەباکەی لادا، تاوێ ئەڕێژێ پووزی نایابی لە سیحری خوایی لافاوێ. ژیان و ئەرکی ناخۆشی پەپوولەی ئارەزووی کوشتم، شەرابی جامی دڵداری لە تافی لاویا ڕشتم. تەمی ڕۆژانی پڕ مەینەت وەها تاریک و چڵکن بوو، نیگاری خۆشەویستی دڵ پەری ئاسایی تیا ون بوو. شەوی تەنیایی ڕووناکی چرای ئاواتی خنکانم، دەسی ناکامی ئاوازی دەروونی کەیلی تاسانم، ئەوا ئێستا لەگەڵ زامی دەروونی پڕ لە ناکامی ئەپێوم چۆڵی سەرسامی. لە تەنیایی شەوی ژینا ئەنێم هەنگاوی کوێرانە، نییە دەستێ دەرم بێنێ لە ناو ئەم گۆڕە وێرانە. نییە جوانێ سەری کاسم بنێمە سەر دڵی نەرمی کە هیلاکی لەشم دەرکا خەوی سەر باوەشی گەرمی. ئەگێڕم چاوی بێتینم بە تاریکی شەوا سەرسام نییە پرشنگی دوو چاوێ کە ڕووناکی بکا ڕێگام بە غەیری باڵی غەمناکی شەوی پڕ ترس و سامناکی نییە یەک تۆزە ڕووناکی. نییە تەنیا پەریزادێ کە پاڵم پێوە نێ نازی کە بەهرەی سیس و ژاکاوم ببووژێنێتەوە ڕازی تریقەی ئەو تەمی ئەم یەئسە ڕاماڵێ لەسەر چاوم. وەکوو لایلایە ژیری کا دڵی منداڵی گریاوم. بەڵێ گوێ هەڵئەخەم بێجگە لە خورپەی سست و لێدانی دڵی پەستم کە نووزەی دێ بە عاستەم ڕازی پەنهانی. نییە هەر دەنگی هیچ نایێ لە هیچ شوێنێ لە هیچ لایێ شەقەی باڵێ شنەی بایێ.